بسم اللە الرحمن الرحیم وبه نستعین والصلاة والسلام علی خیر مبعوث رحمة للعالمین نبینا محمد صلی اللە علیه وسلم وعلی آله وصحبه اجمعین. خۆشحاڵم جارێکی تر گەیشتمەوە خزمەت ئێوەی بەڕێز. لە جاری ڕابردوو لەوێ کۆتایمان پێهێنا کە ئینسانی موسوڵمان نیەتەکانی بۆ خوای پەروەردگار یەکلایی کردبێتەوە و جارێکی تر ئارامگر بێ لەسەر ئەوەی کە هەر شتێک ئەیکا بۆ خوای پەروەردگار بێ. لە گۆشەنیگای ئەم ئێوارەی کە خزمەتی ئێوەم لە ماڵەکانتان جارێکی تر ئەچینەوە سەر هەمان باس بەڵام بۆ تەواوکردنی ان شاء اللە تبارک و تعالی. خۆشەویستان خوای پەروەردگار بە عەزەمەتی خۆی بە گەورەی و کیبریاء و قودرەت و جەلالی خۆی سبحانە و تعالی ئەمری بە ئێمە کردووە زۆر گرنگە موخلیص بین و لە قورئانا ئەفەرمێ، وما امروا الا لیعبدوا اللە مخلصین له الدین، ئێمە ئەمرمان پێ کردوون کە موخلیص بن لە عیبادەت و پەرستشا، لە خواناسی و پەرستشەکانیانا موخلیص بن، یەعنی خۆیان یەکلایی کردبێتەوە. چونکە کەواتە وما امروا الا لیعبدوا اللە مخلصین له الدین، یەعنی ئێمە هیچ ئەمرێکمان پێ نەکردوون ئیلا وابەستەی خۆ یەکلایی کردنەوە بن لە عیبادەتا، ئەویش زۆر گرنگە چونکە ئینسان هەموو دنیا و قیامەتی لەسەر ئەمە بەندە، چونکە نیەت گەورەترین شتێکە ئینسان کە لە ڕۆژی قیامەتا بەو نیەتە سەربەرزە، هەرچەنێ تۆ عالم بیت، هەرچەنێ ناودار بیت، هەرچەنێ دەوڵەمەند بیت بە سەدان هەزار فەقیر تێر بکەی بەڵام نیەتت بۆ خوا نەبێ لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار ئەیداتەوە چاوتا وە بە بەڵگەش بۆت ئەسەلمێنم پێغەمبەر صلی اللە علیه وسلم خوای پەروەردگار پێی ئەفەرمێ قل اللە اعبد مخلصا له دینی ئەی محمد صلی اللە علیه وسلم تو پێیان بفەرموو قل اللە اعبد مخلصا له دینی من اللە ئەپەرستم زۆر بە ئیخلاص و خۆ یەکلایی کردنەوە تۆ پێیان بفەرموو، یەعنی ئەمە ئەمرە پێی کراوە، قل، ناکرێ شتێک بکەی لە لەمە دەرهاویشتەی ئەمە نەبێ، چونکەم ئێمە پێشەواکەمان کە لە ڕۆژی قیامەتا بە ویستی اللە شەفاعەتمان بۆ ئەکا، گەیەنەری کۆتا پەیامی پێغەمبەرانە علیه الصلوة والسلام ئەفەرمێ، تۆ پێیان بفەرموو، من خوای پەروەردگار بە ئیخلاص و خۆ یەکلایکردنەوە ئەپەرستم، یانی ئیش بۆ یەکێ تر ناکەم. وە مەعلوم جەنابتانە هەموو کاتێک کە ئێمە نوێژ ئەکەین کە ئەچینە ناو نوێژەوە نوێژەکەمان بە چی دەست پێ ئەکەین؟ خوای پەروەردگار لە قورئانا بە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی لله رب العالمین لا شریک له وبذلک امرت وانا اول المسلمین سبحان اللە هەموو ڕۆژێ تۆ نوێژ ئەکەی ئەمە ئەڵێی ئەمە کردنەوەی کلیلی نوێژە کاتێک کە ئەچتە ناو نوێژەوە دوای تەکبیرەی ئیحرام ئەم ئایەتە ئەخوێنی ئەمە بەشێکە لە سوننەت هاتووە کە ئینسانی موسڵمان لە نوێژەکانیا بیڵێت کە ئەفەرمێ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم قل ان الصلاة ئەم نوێژەی کە ئێستا دات بەستووە ئەیکەی ئەم نوێژە بە تەئکید نوێژەکەم، ان صلاتی و نسکی، سەربڕینیشم، یەعنی تەنانەت سەربڕین ئەبێ بۆ خوا بکەی، نابێ لە غەیری خوا شتێ بۆ یەکێ سەربڕی، یەعنی سەیکە نوێژ و سەربڕینم، و محیای و مماتی، ژیان و مردنیشم، یەعنی سەیکە کە دەستت کرد بە نوێژکردن، کە دەستت کرد بە قوربانی کردن، لەوەش ناوەستێ ئەفەرمێ و محیای و مماتی، ژیانم کۆی ژیانم 60 ساڵ 70 ساڵ لە کاتی بلوغەوە کە جەنابت ئەقڵت بە دنیا ئەشکێ ئەبێ هەموو کردەوەکانت بۆ خوای پەروەردگار بێ سبحانە وتعالی نابێ شتێکی تری تیا بێ بۆ یەکێکی تر کەواتە ئێمەی موسڵمان کە باسی ئیخلاص ئەکەین خوای پەروەردگار ئەمری بە پێشەواکەمان کردووە قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للە رب العالمین نوێژ و سەربڕینم ژیانم و مردنم بۆ پەروەردگارە کە وەدیهێنەری هەموو جیهانیانە وبذلک امرت و من ئەوەش ئەمرم پێکراوە وانا اول المسلمین. یانی کاتێ کە ئەتەوێ بچیتە سەفی موسوڵمانانەوە ئەو سەفەی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم نەخشە ڕێگە و خاریتەی تەریقی بۆی کردووە ئەبێ لەمانە بی ئەبێ لەم ئەندامێک بی لەم ئەندامە ئەگەر لەم ئەندامیەتیە بوونت نەبێ ئەو کاتە هەموو شتەکانت بەلا ڕێیا ڕۆ نوێژەکەی بۆ ڕێای یراؤون الناس ولا یذکرون ولا یذکرون الله الا قلیلا باسی چیەکە؟ اذا قاموا الی الصلاة قاموا کسالی کاتێک کە تۆ هەڵەسی بۆ نوێژ بە تەمەڵی و بە تەوەزەلی ئەو کاتە ئەو نوێژە ئەو لەزەتەی لێ ناکەی کە خوای پەروەردگار ئەمری پێ فەرمووە. وە کەواتە لە نوێژەکە بەلاڕێ ڕۆیشتی، لە سەربڕین و قوربانی بەلاڕێ ڕۆیشتی، لە ژیانی ڕۆژانەتا دەی ئەم کردەوە و دوو کردەوە و پێنج کردەوە و بەیانی و دوو بەیانی و چەند ساڵی تر هەر ڕۆژەی و شتێکت بۆ خەڵک بێ، لە ڕۆژی قیامەتا ئەوە گەواهیدەری ئەوەیە بە تەینا بتخاتە دۆزەخەوە، خوا پەنامان دا. بۆیە ئێمە ئەمرمان پێکراوە لەسەر ئەم ڕێگەیە بڕۆین. خۆشەویستان، خوای پەروەردگار ژیان و مردنی بۆچی دروست کردووە؟ بۆ ئەوەی ئینسان موخڵیس بێ، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا، بۆیە فوزەیلی کوڕی عیاض ئەیفەرموو یەعنی چی، اخلصه و اصوبه، ئینسان هەم موخڵیس بێ هەم ئەهلی صەواب بێ، وتیان مەعنای چیە، فەرمووی هەر شتێک ئەگەر ئینسان تیایا موخڵیس نەبێ خوای پەروەردگار لێ وەرناگیرێ. لێی وەرناگرێت، ئەگەر هاتوو سەوابیش نەبێ بە پێی شەریعەت نەبێ هەر خوای پەروەردگار لێی وەرناگرێ، بۆیە شێخ الاسلام ابن تیمیە ئەیفەرموو بۆ تەحقیقی ئیخلاص و خۆ یەکلایی کردنەوە بۆ خوای پەروەردگار ئەیفەرموو، فمن کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادة ربه احدا، هەر کەسێک ئەیەوێ بگا بە اللە و لێی خۆش بێ با کردەوەی چاک بکا و هاوەڵ بۆ خوای پەروەردگار دانەنا. کەواتە تەحقیقی عوبودیەت بریتیە لەوە. وەسیەتی خوای پەروەردگار سبحانە وتعالی بۆ پێغەمبەر علیه الصلوة والسلام ئەفەرمێت، واصبر نفسک مع الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجهه. خوای پەروەردگار ئەمر بە پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم لەگەڵ ئەهلی ئیخلاصا پەیوەندی هەبێ. لەگەڵ ئەهلی ئیخلاسا وابەستە بێ. واصبر نفسک و نەفسی خۆت وابەستە بکە بە کێ؟ مع الذین لەگەڵ کێ ئەو کەسانە کێن؟ یدعون ربهم داوا لە خوای پەروەرگاری خۆیان ئەکەن بەیانان و ئێواران بە بەردەوام چین ئەوە سیفەتەکەیان چیە؟ یریدون وجهه تەنها وەجهی اللە یان لەلا مەبەستە تەنها ڕەزامەندی اللە سبحانە وتعالی لەلای ئەوان پەسەندە و مەبەستە ئەویش زۆر گرنگە ئینسانی موسڵمان خۆی بخزێنێتە گۆشەنیگای ئەهلێکەوە کە ئەهلی ئەوەن هەموو کردەوەکانیان یەک مۆری پێوەیە الا ابتغاء وجه ربه الاعلی ولسوف یرضی هەموو شتێک ئەکا تەنها بەس بۆ ئەوەی لە پێناوی اللە یە اللە لێی خۆش بێت بۆچی؟ بۆی اللە لێی ڕازی بێ ولسوف یرضی بۆیە ئینسان ئەگەر هاتوو خۆی خزانە ناو دائیرەی ئەهلی ئیخلاسەوە پێویستە خۆی وابەستە بکا و ئارام بێ لەگەڵ ئەوانە بێت خۆشەویستان ئەهلی ئیخلاس لە دونیا زۆر بێ منەتن هەر کەسێک ئەهلی ئیخلاس بێت لە دونیا زۆر بێ منەتە انما نطعمکم لوجه اللە نانی خەڵکەدا لە پێناو خوایدا لا نرید منکم جزاء ولا شکورا دەی بەخوا قەسەم ئەمە پێوەرە بۆ کەسێک کە بۆ خوا سوڵحاوە انما نطعمکم لوجه اللە لا نرید منکم جزاء ولا شکورا انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا فوقاهم اللە شر ذلک اليوم ولقاهم نضرة وسرورا ئینسان کاتێک کە ئیشی بۆ خوا کرد انما نطعمکم لوجه اللە کاکە من لە پێناو خوا من بۆ تو کردووە من تۆ نەخۆش بووی هاتووم بۆ لا لە پێناو خوا هاتمە هەر مەیە من بردوومەتەوە کاتێک کە هاتوومە بۆ لای برایە موسوڵمانم نەخۆشە من لە پێناو خوا ڕۆیشتوومە خوای پەروەردگار ئەفەرموێ وجبت محبتی للمتزاورین من بەو زیارەتەم بۆ براکەم خۆشەویستی خوام وەدەست خستووە تۆ نای هەر مەیە جارێ نەخۆش بووم دوو نەخۆش بووم من هەر دێم تۆ مەیە بۆیە ئەهلی ئیخلاص ئەمە تەسەڕوفاتەکەیانە کاتێک کە یەکێک دەعوەت ئەکا وەڵا من دوو جار دەعوەتم کردووە ئەو دەعوەت من ناکا ئێ تو دیارە بۆ خوای ناکەی تۆ وەکو تۆپێن ئەتەوێ ئەوان گۆڵێ بکەن و تۆ گۆڵێ بکەی لە کۆتایە تەعادول بی ئینجا بە پەنارتیات یاریەکە بەردیتەوە بۆیە ئینسانی موسوڵمان زۆر گرنگە ئاگای لەوە بێت کە خوای پەروەردگار لە پارێزایە بۆی بۆیە ئینسان کاتێ کە سەیری ئایەتەکانی قورئان ئەکا ئیخلاصی ئەهلی خێر ئەبینێ کە چۆنە انما نطعمکم لوجه اللە ئێمە لە پێناو خوای پەروەردگار کردەوە ئەکەین، نانی ئێوەمان داوە، هاوکاری ئێوەمان کردووە، لا نرید منکم جزاء ولا شکورا، یەک شت زۆر گرنگە لە ئیشا بۆ خوا بیکەی، لا نرید منکم جزاء، جارێ من پاداشتم ناوێ، چاکەم کرد و فڕێم دایە دەریای خێرەکانی خۆمەوە و وەسف و سەنای ئێوەم ناوێ، وەسف و سەنای ئێوەم ناوێت، بۆیە زۆر گرنگە ئینسانی موسوڵمان کە وەسف و سەنای خەڵکی نەویست ئەو کاتە ئەگاتە چڵە پۆپەی خۆشەویستی، چڵە پۆپەی خۆ یەکلای کردنەوە بۆ خوای پەروەردگار سبحانە وتعالی. لە سوننەتا هاتووە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت، انما الاعمال بالنیات، تەبعەن نیەت زۆر گرنگە، نیەتیش وا لە ئینسان ئەکا موخڵیس بێت. کاتێک کە ئەفەرمێ انما الاعمال بالنیات، نیەت پێوەری هەموو خۆشگوزەرانییەکە. سەیری ئیمامی بوخاری کە ڕەحمەتی خوای لێ بێت، ئیمامی بوخاری کاتێک کە صحیحی بوخاری ئەنووسێتەوە لە یەکەم فەرموودە دایئەنا، فەرموودەکەی ئیمامی عومەر نەقڵەکا، انما الاعمال بالنیات. یەعنی بەبێ ئەوەی وەکو عولەماکانی تر بێ شتی تر بنووسێ و ئەوە تەنها ئەنووسێ انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی فمن کانت هجرته الی اللە ورسوله فمن کانت هجرته الی دنیا یصیبها او امرأة ینکحها فهجرته الی ما هاجر الیه مەتنەکەیەتی بەو شێوازە هێناومە ئەمە ئیمامی بوخاری لە ئەوەڵی کتێبەکەی خۆی ئەینووسێتەوە مەعنای فەرموودەکە ئەوەیە کردەوەکان پێوەرەکانیان نیەتە. بۆ کێی ئەکەی؟ وە هەموو نیەتێکیش چۆن هێنراوە بۆ ئەوەیە. هەر کەسێک لە پێناو ئەوە هیجرەتی کردبێ بۆ دونیا شتێکی دەستگیر بێ و ئافرەتێک بێ و مارەی بکا فهجرته الی ما هاجر الیه هیجرەتەکەی بۆ ئەوەیە یەعنی ئیشەکەی کردەوەکەی بۆ ئەوەیە چۆن ئەم نیەتە ئەوەندە گرنگە. عولەما گەیشتوونەتە ئەو قەناعەتەی قبوڵ بوونی سەحیحی بوخاری هۆکارەکەی نیەتەکەی بوخاری بوو ڕەحمەتی خوای لێ بێت. پێش ئەوەی تەبعەن کتێب زۆر ئەخوێنیتەوە و ئەبینی نووسراوە ئەوە چەندێک ئەوەم کردووە لە فڵانە شوێن هەندێ عولەماکان کتێبیان شان نووسیوەتەوە بە شێوازێ لە مقەدیمەکەی قسە ئەکەن کە ئینسان تۆزێ هەندێ جار تووشی مەلەل ئەبێ لە خوێندنەوەی. کە فڵان دەزگا دەستی تیا بووە فڵان شوێن وای کردووە فڵان کەس ئەوەی کردووە ئەوە لە فڵان شوێن ئەمە لەوێ بەڵام ئیمامی بوخاری ڕەحمەتی خوای لێ بێ هەر دێ ئەنووسێ انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی ئەو نیەتە وای لە صحیحی بوخاری کرد لە دوای قورئان تاکە کتێبە کە قبوڵ کراوە لە لای هەموو موسوڵمانانی سەر زەوی لە شەرقەوە بۆ غەرب و تاکە کتێبە جەدەلیەتشی زۆر لەسەرە چۆن قورئان ئێستا ئەسووتێنرێ و هەڵمەتی بۆ ئەبرێ بە ئەندازەی قورئانیش هەڵمەت بۆ بوخاری ئەبرێ بۆ؟ چونکە میزان و مەوزونە لەگە قورئانا ئەوە ئیخلاس وا لە ئینسانەکە ئیخلاسە پێغەمبەر صلی اللە علیە وسلم سەحابەکان ڕائەهێنێ ئەفەرموێ هەر کەسێک چی شتێک لە نیەتیا بێ ئەوەی بۆ ئەنوسرێ کابرایەک ئەڕوا بۆ غەزا تەنها بۆ قولابێک ئەڕوا تەنها قولابەکەی بۆ ئەنوسرێ کابرایەک ئەڕوا ماڵەکەی خۆی ئەبەخشێ بۆی پێی بڵێن سەقیە و وەسف بکرێ لە فەیسبوک و لەم لاو لەولا ئێ بۆی ئەوترێ مامۆستایەکی ئاینی کە قسەی خێر بۆ خەڵکەکا وەسف ئەکرێ لە دنیا ئەکرێ بەڵام لەوێ پاداشت وەرناگرێ بۆیە زۆر گرنگە پێوەری ئیخلاسی ئەهلی بەهەشت ئەوەیە انما نطعمکم لوجه اللە لا نرید منکم جزاء ولا شکورا نە پاداشتمان لێتان ئەوێ و نە شوکرانەمان بکەن و وەسف و سەنامان بکەن. بۆ ئەمە ئەکەین، انا نخاف من ربنا یوما عبوسا قمطریرا، ئێمە لە ترسی ئەو ڕۆژەی کە خەڵکی دەموچاوی تیا عەبوس ئەبێ، فوقاهم اللە شر ذلک الیوم، خوای گەورە بە پێی نیەتەکانمان لە شەڕی ئەو ڕۆژە ئەمانپارێزێ، ولقاهم نضرة وسرورا، ئینجا خەندە و خۆشی و خۆشگوزەرانی ڕوو ئەکاتە ئەهلی ئیخلاص. خۆشەویستان، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، یقول اللە عز وجل لمن لأهل الریاء لە ڕۆژی قیامەتا جوان گوێ بگرە خوشک و برای موسوڵمانم جوان گوێ بگرە ئەزیزەکەم کاتێ کە ڕۆژی قیامەت دروست ئەبێ زۆرێ لەم خەڵکانە کە بەر ئەم شاڵاوە گەورە ئەکەون خوا بمان پارێزێ پێ ئەچێ ئێمەی تیا بین پێ ئەچێ ئێمە یەکێ بین لەوانەی کە بەم شێوازە ماڵکاول ئەبین ئەگەر ئاگامان لە نیەتەکانمان نەبێ پێغەمبەری ئیسلام علیه الصلوة والسلام ئەفەرموێ خوای پەروەردگار یقول اللە عز وجل لهم لمن لأهل الریاء بە ئەهلی ڕیا و ڕووپامایی بە ئەهلی ئەو کەسانە ئەڵێت کەوەها خۆیان هەوڵ ئەدەن بەردەوام کردەوەکانیان بۆ خەڵک بێ یان شتێکی تێکەڵ کەن بۆ خەڵک بۆیە ئەفەرموێ یقول لهم یوم القیامە، لە ڕۆژی قیامەتا پێیان ئەڵێ، اذا جزی الناس باعمالهم، کاتێ خەڵکی پاداشت وەرەگرێتەوە، دەرەجەکانیان وەرەگرنەوە، ماڵ و مەنزڵەکەیان لە بەهەشتا وەرەگرن، خەڵکی بەلای دەستی ڕاستی کتێبەکەی وەرئەگرێ، ئەفەرمێ، اذهبوا الی الذین کنتم تراءون فی الدنیا، دەی فەرموو ئێوە ئێستە بڕۆن بۆ لای ئەوانەی کە ئێوە ڕیایتان بۆیان ئەکرد. بڕۆ بۆ لای فەیسبوکەکەت کە پێت خۆش بوو لە فەیسبوکەکەت خەڵک زۆر سەیرت کات دە بڕۆ لەوێ سەیر کرای ئێستاکە کردەوەیەک نییە تۆ وەریگریتەوە بڕۆ بۆ لای comment و share ەکانت بڕۆ بۆ لای لایکەکەت بڕۆ زانیم چیە بۆ کوێ بچۆ بۆ ئەو عەشرەتەی کە وەها بەردەوام خەڵکەکەیت کۆ ئەکردەوە و حەیوانی زۆرت سەر ئەبڕی بۆ ئەوەی دەعوەتیان کەیت و بە زۆر خۆت کەیتە برا گەورەیان. هەر بە زۆر لە دنیا بوویتە برا گەورەیان، لێرە ئیتر برا گەورەیی نەما. بڕۆ غەزات کرد لە پێناو ئەوەی پێت بڵێن پیاوێکی ئازا و بەغیرەت، ئەوە پاداشتەکەت وەرگرت لە دنیا پێت یاون زۆر بەغیرەتە، ئەسڵەن لە تیر و شیر ناگەڕێتەوە، ئێستاکە مەئوات دۆزەخە، دە بڕۆ لەوانە وەریگرەوە، بڕۆ لە خەڵکی ئەهلی دنیا کردەوەکانت وەرگرەوە. کە تۆ وات ئەزانی پێوەر و سەنگی مەحەک وەسف و سەنای خەڵکە نەک خۆشەویستی و خۆ یەکلای کردنەوە بۆ خوای پەروەردگار دە بڕۆن لەلای ئەوان کردەوەکانتان وەرگرنەوە فانظروا هل تجدون عندهم جزاء بزا هیچ ئەتوانن هەڵکڕێنن بەخوا قەسەم هەر کەسێک لە غەیری ئەمە لە دڵی و نیەتیا هەبێ خوای گەورە ئیسڵاحی نیەتمان بکا خوای گەورە پێوەرەکانمان وا لێ بکا عەدادێک بێ و پێوەرێک بێ کە خوای پەروەردگاری لێ ڕازی بێ ئەگەر نا دڵنیابە ئەوە من و تۆین لە ڕۆژی قیامەتا ئەگەر ڕێگەی ئەهلی ئیخڵاس و چاکەکاران نەگرین ئا ئەمە مەسیرمان ئەبێ لە ڕۆژی قیامەتا خوای پەروەردگار ئەفەرموێ بڕۆن بۆ کێتان کرد لە دونیا ئێستە بچن بۆ لایان بزا ئەتوانن وەریگرنەوە پاداشتەکەتان چونکەم ئێوە ئیشتان بۆ ئەوان کرد بۆ ئێمەتان نەکرد ئیشتان بۆ ئێمە کردایە ئێستاکە فوقاهم اللە شر ذلک الیوم ولقاهم نضرە وسرورا هاوشێوەی ئەو کەسانەی کە لە ترسی عەبوسی ئەم ڕۆژە ئیشیان بۆ ئێمە کرد ئەوە ئێستا ئێمە ئەوان ئەخەینە بەهەشت و ئێوەش ئەخەینە دۆزەخەوە بەبێ ئەوەی حیسابتان بۆ بکەین و ئەهمیەتێکتان بۆ دانین. برا و خوشکی موسوڵمانم لە کۆتاییا هەر ئەوەنە ئەڵێم انما یبعث الناس علی نیاتهم خەڵکی لە ڕۆژی قیامەتا لەسەر نیەتەکەی زنوو ئەکرێتەوە. نیەت ئەو پێوەرەیە کە لە ڕۆژی قیامەتا ئەجر و پاداشتەکەت، خۆشگوزەرانیەکەت بە نیەتت ئەپێورێ. داواکەم لە خوای پەروەردگار خوایە نیەتەکانمان ساڵح کەی. خوایە ورد و درشتی کردەوەکانمان بۆ تو بێت. خوای پەروەردگار زمانی بەڕۆژوو و تەراویح و قەدر و قیام و خوێندنی قورئان و عومرەی ناو مانگی ڕەمەزانمان لێ قبوڵ کەی. کردەوەکانی ڕۆژانی ترمان لێ قبوڵ کەی. هەر وتەیەک و کردەوەیەکمان کردووە هەستمان کردبێت کە خەڵکی وەسفمان بکا و دەست خاتە ژێر پێمان پێی بەرز ئەبینەوە داوای لێبوردنت لێ ئەکەین یا رب العالمین. داوات لێ ئەکەین کردەوەکانمان بپارێزە لە ڕووپامایی و دووڕوویی. والسلام علیکم ورحمە اللە وبرکاته.